والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام ومن دعا بدعوته واقتدى بسنته إلى يوم يبعثون. بەڕێزان و خۆشەویستانم، لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین کە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان لە پەروەردەکردنی ڕۆحدا، هەموو ڕۆژانێکی دووشەممە لە خزمەتتانە ئەبین. دیارە ئێمە گەیشتوینەتە بەشی چوارەمی کتێبەکە کە بەشی منجیاتە. باسی تەوبەمان کردووە کە ئینسان چۆن ڕزگار ئەکات و نزیکە کاتەوە لە خوا جل جلاله. دواتر هاتوینەتە سەر باسی سەبر و چەند دەرسێکیشمان لە سەبر باس کردووە. ئەمڕۆ یینە سەر ئادابی سەبر کە ئیمامی غەزالی ئەفەرمێ ومن آداب الصبر استعماله في أول صدمة. لە ئادابەکانی سەبرە کە ئینسان سەبر بگرێ و ئارام بگرێ لە سەرەتای موسیبەتەکەوە کە ڕووی تێ ئەکە، واتە یەکەم جار هەواڵێکی ناخۆش موسیبەتێک کە ڕوو تێ ئەکە، ئەوەل سەدمە کە ئینسان سەری بەر موسیبەتەکە ئەکەوێ، ئەلەم کاتە سەبر گرتن ئەجرێکی زۆر گەورەی هەیە. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم فەرموویەتی انما الصبر عند الصدمة الاولى، سەبر گرتن و ئارام گرتن لە سەرەتا لە بیدایەتی ئەو سەدمەی کە ئینسان بەری ئەکەوێ، ئەلەو کاتە ئەجر و پاداشتەکەی بە گەورەی دەست ئەکەوێ. ئەوە یەکێکە لە ئادابەکان، واتە سەرەتا هەر موسیبەتێ ڕووی تێکردی کاتی موسیبەتەکە تۆ بیرت بەلای سەبرەکەوە هەبێ. دووهەمین دانە الاسترجاع، واتە وتنی انا لله و انا الیه راجعون. وشەی استرجاع یەعنی وتنی انا لله و انا الیه راجعون لە کاتی موسیبەتە، لەبەر فەرمایشتەکەی ئوم سەلەمە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە بۆمان ئەگێڕێتەوە. طبعا ئوم سەلەمە زۆر زەحمەتی بینیوە لە مەککە کاتی هیجرەتی کرد. ئوم سەلەمە ئەو بۆ ئەبو سەلەمە وتیان ماڵ و مناڵەکەت نابێ بەری. ئوم سەلەمە و مناڵەکەیان لێ سەندەوە. ئەبو سەلەمە بە تەنها هیجرەتی خۆی کرد. دوایی ئەفەرمێ یەک ساڵ ئوم سەلەمە لە شوێنێکا دانیشت بەس ئەگریا، هەچ چاری نەبوو. دوایی خزمی مێردەکەی هاتن وتیان وەڵاهی مادام ئێوە ژنەکەتان لە پیاوەکە سەنەوە ئێمەش مناڵەکە لە ئێوە ئەسەینەوە. ئینجا بێ مناڵ. دواتر بەزەیان پێ هاتەوە ڕێگەیان دا بڕوات بە تاقی تەنها ئەو دەشتەی گرتە بەر حەتاوەکو گەیشتە مەدینە. ئەفەرموێ کاتێک کە ئەبو سەلەمە وەفاتی کرد بیستبووم هەرچ کەس بڵێ انا للە و انا الیه راجعون لە موسیبەتە خوا بە چاکتر بۆی تەعویز ئەکاتەوە. ئەڵێ بەڵام بیرم ئەکردەوە ئەم تەعویز چاکتر لە ئەبو سەلەمە کێ بێ لەسەر زەویە کەس دەست ناکەوێ. ئەفەرموێ کاتێ بیستم وتیان ئیمامی عومەر ئەیەوێ بێ خوازبێنیت کە، ئەڵێ وتم وەڵا ئیمامی عومەر لە ئەبو سەلەمە باشترە. ئەڵێ دوای فترەیەکی تر بیستم وتیان ئەبوبەکری سدیق ئەیەوێ خوازبێنیت کە. ئەڵێ سبحان اللە وتم وەڵاهی ئەو زۆر گەورەتر و باشترە لە ئەبو سەلەمە. وەڵاهی ئەم فەرمایشتەی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم دەقیق ئاوها هاتە دی. ئەڵێ دواتر ئەوە بوو کە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم خۆی ئەبوبەکری صدیقی نارد بۆ خوازبێنی بۆ خۆی، یەکێکە لە دایکی ئیمانداران ئوم سەلەمە. حەدیثەکە مەشهورە کە انا لله و انا الیه راجعون ئەوەندە گەورەیە کاتی موسیبەت ئینسان بیڵێت. یەکێک تر لە ئادابەکان ئەوەیە لاشەی ئینسان، زمانی ئینسان ساکین بێ، قسەیەک نەکا، دەسێ نەجوڵێنێ، کردەوەیەک نەکا کە خوای لێ بڕەنجێ. لە فەرمایشتا زۆر هاتووە، بەتایبەتی کاتی موسیبەت ئافرەتان سنگیان دائەدڕن و پرچی خۆیان ڕائەکێشن و هەموو ئەوان نەهی لێ هاتووە. لە فەرمایشتی پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله و سلم ئەفەرمێ فاما البکاء فجائز، بەڵام گریان قەیناکە دروستە. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم کاتێ ئیبراهیمی کوڕی ئەناشت فرمێسک بە چاوەکانیا ئەهاتە خوارەوە، ئەی فەرموو القلب یحزن والعین تدمع، دڵەکان غەمبار ئەبن و چاوەکانیش باران و فرمێسک ئەبارێنن، بەڵام غەیری شوکری خوا یەک کەلیمە زیاد ناکەین و ناڵێین. هەندێ لە حوکەما فەرموویانە الجزع لا يرد الفائت ولكن يسر الشامت، فەرموویانە ئینسان خۆی تێک بدا و لە موسیبەتە خۆی مشەوەش کا و خۆی ناڕەحەت کا، ئەو شتەی کە لە دەستی دەرچووە نایگێڕێتەوە، بەڵکو دوژمنەکانی دڵ پێ خۆشەکە، ئەوانەی کە دژی ئەون دڵیان پێ خۆشە بێت. تەبعەن پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە دوعایەکە فەرموویەتی خوایە گیان پەنا ئەگرم بە تۆ باشە لەوەی کە. ئەو کەسەی دوژمنمە دڵی خۆش بێ بە موسیبەتێک کە ڕووم تێ ئەکا، بە ناڕەحەتیەک کە ڕووم تێ ئەکا، هیچ وەکو ئەوە نییە. جاری وا هەیە کەسێکە هاوتای بەتایبەتی هاوکارەکان مەسەلەن هەموو فیتەرەکان پێکەوە بڵێن هەموو بەقاڵەکان پێکەوە، هەموو مەلاکان پێکەوە، شێخەکان پێکەوە، داعیەکان پێکەوە. جاری وا هەیە ئەم لەگەڵ ئەوی ترا جۆرێک لە تەنافوسی هەیە. فلا تشمت بی الاعداء خوایە گیان دوژمنەکانم پێ دڵخۆش مەکە. ئینسان لە کاتی موسیبەت و گلان و کەوتنا هەمیشە ئەوانەی کەوا مونافیسی بوون زۆر دڵخۆشە بن. بۆیە ئەفەرموێ ئەو کاتەی کە تووشی جەزع و ناڕەحەتێک ئەبی خۆت مەشڵەژێنە. حوکەما وایان فەرمووە، فەیلەسوفەکان ئەوان فەرمووە بۆ ئەوەی ئەو کەسانەی کە دژتن دڵخۆش نەبن و ئیسراحەت نەکەن، چونکە هیچ بۆ تۆ ناگێڕێتەوە ئەوان دڵخۆشەکەن. ومن حسن الصبر أن لا يظهر أثر المصيبة على المصاب یانی بەشێک لە جوانی سەبر ئەوەیە ئاثاری مصیبەتەکە بەسەر تۆ دەرنەکەوێت وەکو ئوم سولەیم خێزانی ئەبو تەلحە کاتێک کە کوڕەکەی مرد فەرمایشتەکە مەشهورە لە صحیح مسلمە و هاوسەرەکەی هاتەوە و پیشانی نەدا کە کوڕەکەی مردووە دواتر عەرزی کرد کەوا کوڕەکە مردووە ئەمە خوای گەورە زۆر زۆر ئەمەی پێخۆشە کە ئینسان لە کاتی مصیبەتەکانە موسیبەتەکان و ئاثاری موسیبەتەکان نەیڕوخێنێ. ثابتی بەنانی فەرموویەتی عەبدوڵای کوڕی مطرف کاتێک کە مرد مطرف کە باوکی بوو ئەڵێ هات بۆ لاو قەومەکەی جلێکی جوانی لەبەر کرد و قەدی دەهەن ڕۆنیشی دابوو لە ڕیشی زۆر تووڕە بوون وتیان عەبدوڵڵا بەو گەورەیە وەفاتی کردووە تۆ بەم جلانەوە یەیتە دەرەوە و ڕیشی خۆت چەورەکەی قال فەرمووی ئەی چی بکەم دانیشم چی بکەم وەڵاهی خوای گەورە وەعدێکی پێداوم سێ خاڵی باس کردووە لە قورئانا هەر دانەیەکیان بە ئەندازی هەموو دنیا بەلامەوە ئەوەی لە دنیا پێم خۆشترە خوا گیان لە قورئانا فەرموویەتی الذین اذا اصابتهم مصیبە قالوا انا لله وانا الیه راجعون ئەو کەسانە مصیبەتێ ڕویان تێکا هەر مصیبەتێ لەوە ئەچێ مصیبەتەکە لە پارە و سەروەت و سامانا بێ زەرەرێ بکەی لەوە چی ئەولادێکت لە دەست بدەی سیارەیەکتە ئەشکێ ماڵێکتە ئەڕوخێ هەر شتێک زەرێکی گەورەیە بەسەرتا ئەگەر وتێ انا لله وانا الیه راجعون صبرێ گرت و کەلیمەی استرجاع بەکارهێنا اولئک علیهم صلوات من ربه من ربهم ئەوانە صلوات و ڕەحماتی خوا بەسەریانا دائەبارێ و ڕەحمە ڕەحمەتی خوا بەسەریانا دائەبارێ و اولئک هم المهتدون ئەوانە هیدایەت دراون ئەگەر ئەتەوێ بزانی هیدایەت دراو یا هیدایەت نەدراو مهتدی یان نا سەیری کاتی مصیبەتەکان کە چەنێ ئارامی چەنێ لەسەرخۆی چەنێ کەلیمە انا لله و انا الیه راجعون بەکارێنی. تەبعەن ئێمە ڕاهاتووین تەنها لە کاتێک کەسێکمان بمرێ ئەڵێن انا لله و انا الیه راجعون ئەمە هەڵەیە چونکە ئایەتەکە ئەفەرمێ والذین اذا اصابتهم مصیبة مصیبەت لە فەرمایشتی پێغەمبەری خوایە صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ حتى الشوكة يشاكها دڕکێ چوو بە دەستا بڵێ انا لله و انا الیه راجعون لەگەڵ هاوسەرتا دەمەقاڵەیەکت بوو انا للە و انا الیه راجعون مناڵەکەت بێگوێی کردی انا للە و انا الیه راجعون هەر شتێک لە حەیاتی تۆیا تەغیری بەسەرا هات بوو بە مایەی غەم بۆ تۆ ئەو مصیبەت هەرچی بوو بە مایەی غەم بۆ تۆ لە دڵی تۆیا ئەو مصیبەتە بڵێ انا للە و انا الیه راجعون بۆی سەڵەوات و ڕەحمەتی خوا بەسەرتا دابارێ و مژدەی هیدایەت بە تۆ بدرێ. مطرف ئەفەرموێ ما من شیء ما شیء اعطی به اعطی به فی الآخرة قدر کوز من ماء الا وددت انه اخذ منی فی الدنیا سبحان الله ئەفەرموێ هیچ شتێک نییە لە ئاخرەتە بە ئەندازی تۆزێک ئاو گۆزەیەک ئاو لوێچێ ئاو بە ئەندازی ئەوەم پێ بدرێ لە ئاخیڕەتا وەڵاهی حەزەکەم خوا لێرە لێم بسەنێتەوە ئەو شتە. سەیری ئەو ئەو ڕوتبەیەکە کە ئەم پیاوە گەورەی پێگەیشتووە. ئەفەرمێ سیلەی کوڕی ئەشیەم لە یەکێک لە جەنگەکانیا لەگەڵ کوڕەکەی خۆیان لە یەکێک لە غەزاکانا خۆشی کوڕەکەشی چووبوون بۆ غەزا. فەرمووی کوڕەکەم پێشکەوە و جەنگ کە لە پێناوی خوایە من حیساب ئەکەم لەسەر خوا ئەجر و پاداشت وەرئەگرم. ئەفەرمێ فحمل فقاتل حتی قتل کوڕەکەی هان دا ئەویش پەلاماری دا هەتاوەکو جەنگی کرد جەنگی کرد هەتاوەکو شەهید بوو ئینجا خۆشی ڕۆشتە پێشەوە هەتاوەکو شەهید بوو خێزانەکان هەر هەموو کۆبوونەوە چون بۆ لای دایکی کە معاذەی عەدەویە بوو. وتی یەکسەر کە بینی ئەم ئافرەتانە هەمووی هاتوون بۆ ئەوی سەرەخۆشی لێ بکەن، فەرمووی ئەگەر ئێوە هاتوون بۆی پیرۆزباییم لێ بکەن ئەوە باشە، ئەگەر هاتوون تەعزیەباریم لێ بکەن بگەڕێنەوە بۆ شوێنی خۆتان. ئەگەر هاتوو موسیبەت لەوانە بوو کە ئەکرا ئینسان کتمانی کە و خەڵک پێی نەزانێ، پێت نەزانن باشترە. فکتمانها من نعم اللە عز وجل الخفیە، وەڵڵا ئینسان موسیبەتێک هاتە پێشەوە توانی پیشانی خەڵکی نەدا، سواء نەخۆشیەکە، سواء بێ حاڵی و بێ ماڵیەکە، هەر شتێک هەیە توانی بیشارێتەوە ئەجرێکی زۆر گەورەی وەرئەگرێ و ئەوە یەکێکە لە نەعمەتەکانی خوا کە توانیویەتی بیشارێتەوە. ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم فەرموویەتی اذا مرض العبد بعث اللە الیه ملکین ئەگەر یەکێک لە عەبدەکان هات و نەخۆش کەوت خوای گەورە دوو مەلائیکە ئەنێرە بۆ لای فيقول إن انظروا ما يقوله لعواده بڕۆن بزان ئەم عەبدە چی ئەڵێ بەو کەسانەی کەوا سەردانی ئەکەن و عیادەی مەریض ئەکەن. فإن هو حمد اللە تعالی اذا دخلوا علیه ئەگەر خەڵک هاتن بۆ لای وتی سوپاس بۆ خوا الحمدللە باشم رفع ذلك الى الله تعالى وهو اعلم ئەم کەلیمەیە بەرزەکەنەوە بۆ لای خوا خوا خۆی باشتر ئەزانێ فيقول لعبدي إن أنا توفيته أن أدخله الجنة أن أدخله الجنة وإن أنا شفيته أن أبدله لحما خيرا من لحمه ودما خيرا من دمه. وان اکفر عنه خطایاه، کاتێ دوو مەلائیکە دێن کەسەکە ئەبینن هەر کەس یە بۆ لای حاڵت چۆنە وەزعت چۆنە برام الحمدللە الحمدللە سوپاسی خوای کرد بزانە ئەم ئەجرە گەورە ئەم ئادابە جوانە دوو مەلائیکە چنەوە خوای گیان حەمدی تۆی کرد خەڵک یەن بۆ لای شکاتی تۆ ناکا لای خەڵک یا ئیلاهی دەی مەلائیکە ئێوە بە شاهید بن ئەگەر ئەم عەبدەم وەفاتی کرد لەناو ئەم موسیبەتە لەناو ئەم نەخۆشیە ئەوە ئێوە شاهید بن کەوا ئەیخەمە ناو بەهەشتەوە ئەگەر شیفاشم دا بزانن گۆشتێکی ئەدەمێ لەوەی خۆی باشتر تەبدیلی ئەو نەخۆشیە بۆ ئەکەم بە سیحەت و چاکە ئەگەر هاتوو خوێنێکی ئەدەمێ خوێنەکە لە خوێنی خۆی باشتر لە پەنای ئەمانەشە لە گوناهەکانی ئەبوورێم سبحان الله لە گوناهەکانی ئەبوورێم یعنی ئەم کەسە گوناهی بەسەرەوە نامێنێ بەهۆی ئەم ئەم حەمدەی کە ئیکا بۆ خوا کاتی مصیبەت و کاتی مەسائب ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ بەشێک لە جەلالی خوا و بە گەورە زانینی خوا ئەوەیە کە شکایەتی ئێشەکانی خوایە باسی بکەیت ئەحنەف ئەفەرمێ ئەفەرمێ چاوم چاوێک لە چاوەکانم لە دەستدا 40 ساڵ لای هیچ کەسێ باسم نەکرد تەنها لەبەرەوەی ئەم ئەجرەم دەست کرد 40 ساڵ چاوێکم نەبوو بە کەسم نەوت کە ئەو چاوم نییە پیاوێک بە ئیمامی ئەحمەدی وت وتی حاڵە چۆنە ئەی ئەبا عەبدللە فەرمووی لە خەیر و عافیەتی خوایەم فەرمووی خوجا خۆ دوێنێ تاو زۆ زۆ بەرز بوو وتی من پێت ئەڵێم لە عافیەتی خوایەم بەسە ئیتر نامەوێ قسەیە بکەم کەەوە پێم ناخۆشە بیکەم ئەمەوێ سوپاسی خوای لەسەر کەم شەقیقی بەلخی ئەفەرمێ هەر کەسێ موسیبەتەکەی بۆ لای غەیری خوا باس کا لم یجد فی قلبه لطاعة الله حلاوة ابدا چێژی عەبدایەتی خوا ناکا کاتێک کەوا هات و شکاتی خوای لە لای خەڵکەکان و لای عەبدەکانی خوا کرد هەندێک لە حوکەما فەرموویانە بەشێک لە کەنزە جوانەکانی چاکەکاری بریتیە لە شاردنەوەی موسیبەتەکانێ وقد كانوا يفرحون بالمصائب نظرا الى ثوابها بەخوا هەندێک لەو پیاوچاکە گەورانە پێیان خۆش بووە کە تووشی موسیبەت هاتوون چونکە چاویان لە چی بووە چاویان لەو ئەجر و پاداشتە گەورە بووە کە دەستیان کەوتووە حیکایەتیان لەم بابە زۆر زۆرە یەکێک لە حیکایەتەکان عەبدولمەلیکی کوڕی عومەری کوڕی عەبدولعەزیز کاتێک کەوا وەفاتی کرد عەبدولمەلیک تەبعەن عەبدولمەلیک مەشهورە ئیمام عومەر دائیمە دوعای کرد خوایە ئەم کوڕەم تووشی یەک گوناه نەبی یەک گوناه سبحان الله هەمیشە ئەم دوعایە کرد تەواو کوڕەکە باڵغ نەبوو وەفاتی کرد مەشهورە کاتێکە عومەری کوڕی عەبدولعەزیز کاتێک کە بوو بە خەلیفەی موسڵمانان کاتێک کە چوو خەلیفە یەکەم نێژرا ئەویش زۆر مانوو بوو هاتەوە ویستی ڕاکشێ ئیسراحەت کە کوڕە بچووکەی تەقەیا لە دەرگا وتی باوکەوە چی ئەکەی وتی ڕۆڵە زۆر مانوو ئیسراحەتەکە باوکە ئیسراحەتی چی ئەکەی کاری هەموو موسڵمانان کەوتە سەر شان دەسە کاتی ئیسراحەتە عەبدولمەلیک شتی زۆر گەورە گەورەی لێ ئەگێڕێتەوە باس ئەکرێ بەو مناڵەی خۆی ئیمامی عومەریش هەمیشە ئەو دوعای بۆ ئەکرد عومەری کوڕ عەبدولعەزیز ئەفەرمێ سبحان اللە پێش ئەوەی باڵغ بێ وەفاتی کرد دوای وتیان قتله دعاؤه. دوعاکانی خۆی کوشتی، ئەوەنەی دوعا کرد خوا تووشی هیچ گوناهێکی نەکا، هیچ گوناهێکی نەکا، ئێ تەبعەن ئەم کەسەی کە تووشی هیچ گوناهێک نەبێ حەتمەن ئەبێ باڵغ نەبووبێ، بۆیە پێش ئەوەی باڵغ بێ عەبدولمەلیک کوڕی عومەر وەفاتی کرد. ئەفەرمێ کاتێ کە هات وەفاتی کرد خستیە ناو گۆڕە خۆی دفنی کرد، پڕی کردەوە، خەڵک دەوریان گرت وتیان ڕەحمەتی خوا لێ بێ، فەرمووی عومەر ڕەزا و ڕەحمەتی خوا لێ عومەری کوڕی عەبدولعەزیز فەرمووی ڕەحمەتی خوا لێ بێ کوڕەکەم. وەڵاهی تۆ باشترین کوڕ بووی لە بەرامبەر باوکت، وەڵاهی لەو لەحزەی کە خوای گەورە تۆی پێ بەخشیم زۆرە پێ دڵخۆش بووم، وەڵاهی ئە ئێستە کەوا ئەڕۆیتەوە زۆر زۆر دڵخۆشم پێت، ئەو کاتە دڵخۆشتر نەبووم لە ئێستە وەکو یەک دڵخۆشم، وەڵاهی ئەو کاتە چەند ئومێدم هەبوو خوای گەورە بەهۆی تۆوە تووشی ئەجرم کا، ئێستە ئاوا زیاتر یا بە ئەندازی ئەوە خۆشحاڵم کە خوای گەورە تووشی ئەجرم ئەکا بەهۆی تۆوە. ئەفەرمێ، ئێستە کە ئەتخەمە ئەم شوێنە، چۆن ئەو لەحزەی کە لە دایک بووی هەستم ئەکرد خوا نیعمەتێکی پێدام، ئێستەش ئاوا هەستەکەم خوای گەورە نیعمەتێکم پێ عەتا ئەکا. لێرە لەوە چێ پرسیارێ بکرێ، لەوە چێ کەسێ بپرسێ باشە مەبەست لەمە چییە کە ئینسان ڕقی لە موسیبەت نەبێتەوە؟ ئەخرێ من ڕقمان لە موسیبەت ئەبێت، حەزەکەین هەمیشە لە لەناو ناز و نەعمەتی خوا گیا نابین، حەزەکەن ئەثەری نەعمەتەکانی خوا ببینین بەسەر خۆمانەوە. ئەفەرمێ جوابی ئەمە ئەوەیە کە کەوابوو ئینسان توانای ئەوەی نییە پێی خۆش بێ مصیبەتی توش بێ. ئەفەرمێ نا، مەبەستەکە ئەمە نییە. ئیمام وا ئەفەرمێ، ئەفەرمێ ئینسان بە عادەتی پێی ناخۆشە مصیبەتێک ناڕەحەتێک تووشی بێ، بە تایبەتی ناڕەحەتیەکە بە دەستی خۆی تووشی بێ. بما کەسەبەت ئەیدیکم، هەر موسیبەتێ ڕوو ئەکاتە ئینسان بەهۆی گوناهی ئینسانەوەیە، گوناهەکە تووشی مەسائیب ئەبێ. ئەفەرمێ ئینسان بە عادەتی ئەمەی پێ ناخۆشە، بەڵکو لە ناخەوە ئەهەژێ، پێی بێزار ئەبێ. ئەفەرمێ ئەمەی کە خوای گەورە باسی کردووە، ئەو موسیبەتەی کە کوتوپڕیە بەسەر ئینسانە، کە ئینسان کەتمی ئەکا، باسی ناکا بە هیچ شێوازێک، ئەمە ئەجر و پاداشتێکی زۆر گەورەی لەسەر وەرئەگرێ. یان ئەم مەسئەلەی پێ ناخۆش بوونە کارێک نەکا کە لە شەرعا نەهی لێ کرابێ. هەتا مەسەلەن ئەها پێغەمبەر گیان صلی الله علیه و سلم دڵی ئازاری گەیشت بۆ ئیبراهیم علیه السلام، فەرمووی دڵ ئازارە چێژێ و چاویش فرمێسک ئەبارێنێ. کەوابوو ئینسان ئازار ئەکێشێ، پێی ناخۆشە، بەڵام ئەم پێ ناخۆش بوونە نابێ بێتە کردەوەیەک لە تۆیە یان وتنێک لە تۆیە یان گوزەرانی شتانێک بە دڵتە کە خوای گەورە لە خۆت بڕەنجێنی. جاری وایە ئینسان بە دڵ بە زمانیش سەبر ئەگرێ، بە کردەوەش سەبر ئەگرێ، بەڵام بە دڵ ناشوکری ئەکا، خەیاڵاتی خراپ بە مێشکیا دێت، ئەبێت تەسلیم بێت، تەسلیم بە خوای گیان جل جلاله. ئەفەرمێ بالضبط ئەمە وەکو وایە کەسێک کە نەخۆشە دەوایەکی زۆر تاڵی بۆ ئەهێنن، ئەڵێن ئەم دەوایە بخۆ باشە. ئەم کەسە کە دەواکە ئەخوا تاڵە، پێی ناخۆشە، بەڵام لە عەینی کاتیشا لەبەرئەوەی ئەزانێ باشە بێتەوە لە ئایندە دڵی بە دەواکە خۆشە. موسیبەتیش ئاوهایە، لەو لەحزە کە ئەی نۆشی پێت ناڕەحەتە، بەڵام ئەزانی ئەجرێکی زۆر گەورەی لەسەر وەرئەگری لە لای خوا گیان جل جلالە، دڵت زۆر زۆر خۆشەوێ، زۆر ئیسراحەتەکەی. وەکو وایە مەلیکێکی گەورە بە پیاوێکی فەقیر بڵێ، دارێکی بچووکی بەدەستەوە بێ بڵێ هەر جارێ ئەم دارەم پیا کێشا بە تۆیە 1000 دیناری ئاڵتونت ئەدەم. ئەڵێ خوا خوایەتی دارێکی زیاتری لێ بدە بۆ ئەوەی 1000 دیناری ئاڵتونی زیاتری بدات. دەی تەسەور کە ئەم موسیبەتە بچووکانە کە یەنە ڕێگەی ئینسان ئەزان ئینسان چەند پلەی بەرزە بێتەوە. بەخوا جاری وایە ئینسان بە شەو نوێژ بە ئەندازی موسیبەت و سەبرێک باڵای بەرز نابێت لای خوا گیان. بە ذیکری زۆر بە ئەندازی موسیبەتێک ڕووی تێکا و غەمێ یەتە ناو دڵیەوە پلەی بەرز نابێتەوە لای خوا گیان. جاری وا هەیە بە حەجێکی مەبرور بە ئەندازی موسیبەتێک بەرز نابێتەوە لای رب العالمین. بۆیە ئینسان لە ئادابەکانی سەبر، ئارامگرتن لە سەرەتا، ئیسترجاع، پێ ناخۆش نەبوون و دەرنەبڕینی ناڕەحەتی بەرامبەر بە خوا جل جلالە و کتمان کردن و شاردنەوەی موسیبەتەکان، هەموو ئەمانە بەشێکن لەو ئادابانەی کە ئینسانی موسڵمان ئەبێ ئاگای لێ بێ لە کاتی موسیبەت و لە کاتی ئێش و ئازار و ناڕەحەتیەکانا هێمن بێ لەگەڵیانا لەعل ئەو ئەجرەی دەسەکەوێ الحمدللەیەکە بە ڕووی خەڵکا کە ڕووی تێ ئەکەن لەعل مەئجور ئەبێت و مەلائیکەش بە گەورەی لای خوای گەورە باسی ئەکەن. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت یا ڕەبی خوایە ئارامیمان زیاد کە سەبر و تەحەمولمان زیاد کە یا ئەکرەم الئەکرەمین لە کاتی موسیبەتەکانا ڕاگیراومان کە یا رب العالمین دامان مەزرێنە خوایە گیان هێمنمان کەرەوە یا ئیلاهی ئێمە عەبدانێکی گوناهکارین یا ئیلاهی هەڵەی زۆرمان کردوە بەرامبەر بە تۆ هەمیشە ئومێدمان چاومان بڕیوەتە ڕەحمەت و بەزەیی تۆ خوایە گیان بەزەی بەسەرمانا ببارێنەوە لێمان خۆش بە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردومانە عەفومان کە یا ڕەبی خوایە لە گوناهی دەستمان ببورە لە گوناهی چاومان ببورە لە گوناهی دەم و زمانمان ببورە یا ڕەبی پەروەردگارە لە گوناهی قاچەکانمان ببورە لە گوناهی دڵمان ببورە یا ئیلاهی لە گوناهی داوێن و عەورەتمان ببورە یا ئەکرەم الئەکرەمین یا ڕەبی خوایە گیان بەزەی و ڕەحمەت و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە یا ڕەبی خوایە گیان دڵمان ئارام کە ماڵەکانمان ئارام کە شارەکەمان ئارام کە وڵات و نیشتیمانمان ئارام کە تو گەورەی خۆت خوایە گیان بەزەی خۆت بەسەرمانا ببارێنە گۆڕەکانمان ئارام کە یا ئەکرەم الئەکرەمین. یا ڕەبی خوایە گیان لە گوناهی دایک و باوکمان ببورە، لە گوناهی خزم و کەس و کارمان ببورە، لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببورە، پەروەردگارا داوات لێ ئەکەین لە گوناهی خۆشەویستانمان ببورە. یا ڕەبی خوایە گیان ئەو موسڵمانانەی کە ئێستا لەناو گۆڕەکانیان و هیچ کەس نیە دوعایان بۆ بکا وا ئێمە لێرە دەستی زەلیلی بۆ تۆ بەرزەکەینەوە خوایە ئارامی بەسەر گۆڕەکانیانا ببارێنە عەفویان کە یا اکرم الاکرمین خوایە لە ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم خۆش ببە یا ڕەبی خوایە گیان ڕەحمەت و کەڕەم و میهرەبانی خۆت گەورەی خۆت لوتفی خۆت بەسەرمانا ببارێنە بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە خوایە بەرەکەت بخەرە عومرمانەوە بەرەکەت بخەرە کاتمانەوە بەرەکەت بخەرە ماڵ و سەروەت و سامانمانەوە یاڕەبی پەروەردگارا بەرەکاتی ئاسمان و زەوی خۆت بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین خوایە گیان ڕزقی بازاڕەکانمان زیاد کە ڕزقی زەوی زراعەتمان زیاد کە ڕزقی ناو ئاژەڵەکانمان زیاد کە یاڕەبی خوایە گیان بەرەکەتی خۆت بەسەر ئەم شار و وڵات و نیشتیمانەمانا ببارێنە بەرەکاتی ئاسمانی خۆت بەسەر ئوممەتی پێغەمبەری خوایە صلی اللە علیه و آله و سلم ببارێنە یاڕەبی خوایە هەر کەسەمان گرفتێکی هەیە بۆی چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە پەروەردگارا داوات لێ ئەکەین بە گەورەی خۆت ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ڕەبی خوایە شیفامان بۆ بنێرە یا ئیلاهی شیفا و ڕەحمەتی خۆتمان بۆ بنێرە یا ڕەبی خوایە گیان ئێمە زمانمان کولە لە دوعایە بە زمانی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله و سلم دوعا ئەکەین خوایە هەر چاکەی ئەو خۆشەویستەمان داوای لێ کردووی لە هەموو عومریا ئێمەش داوات لێ ئەکەین و پێمان عەتاکە هەر خراپەی ئەو خۆشەویستەمان پەنای پێ گرتووی لە هەموو عومریا ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین.